گرنگی کاتدان بە منداڵ زۆر گرنگە کە ئەمڕۆ بینیمان کە کاتی خۆمان بە منداڵەکان بەخشی بە پرسیارکردن لێیان چ شتێکی باخچە لەلا خۆشە ئەی ئەو یاریە چۆن بکەین باشە کە کاتێک یاریشمان دەکرد بینیمان هەندێکیان بە ئازادانە هەڵدەستانەوە هەندێک لە منداڵان پێویستیان بەوەیە کە ئازادیان بکەین بۆ ئەوەی هەندێک لە تەمەنی خۆیان و لە قۆناغ و لە ئاستی خۆیاندا بژین و زۆریان لێ نەکەین بۆ ئەوەی وەکو ئەوەی لە قاڵبیان بدەین پێویستە چێژ لەو سات و لەو قۆناغ و لەو تەمەنە وەربگرن کە تێیدا دەژین. خاڵێک کە زۆر زۆر گرینگە ئەویش منداڵان کاتێک پێش ئەوەی بڕۆن بۆ قوتابخانە گرینگە کە دەرفەتیان پێ بدەین و بواری قسەکردن و بواری ئەوەیان پێ بدەین کە گوێیان بۆ بگرین بۆ ئەوەی ئەوانیش قسەمان بۆ بکەن بێگومان ئەمەش کۆمەڵێک سوودی هەیە یەکێک لە سوودەکانی ئەوە دروستکردنی پەیوەندی، کاتێک منداڵەکان قسەمان بۆ دەکەن و ئێمە کاتیان پێ دەبەخشین و گوێیان لێ دەگرین، منداڵان پەیوەندیان لەگەڵ ئێمە بەهێز دەبێت، ئێمە دایک بین، باوک بین، مامۆستا بین، هەر کەسێک بین، گرنگە کە گوێ لە منداڵان ڕابگرین بۆ ئەوەی ئەوانیش پەیوەندیی باشیان لەگەڵ ئێمە هەبێت و بەیەکەوە ڕێکەوتنمان هەبێت. سوودێکی تری گوێگرتن لە منداڵ ئەوەیە کە کاتێک ئێمە گوێ لە منداڵان ڕادەگرین بەهرەکانیان دەدۆزینەوە، بۆ نموونە کاتێک قسەمان بۆ دەکەن لەوە تێدەگەین کە منداڵەکان لە هەندێک شتدا بەهرەیەکی زۆر باشیان هەیە و سوودێکی تری گوێگرتن لە منداڵ ئەوەیە کە کاتێک منداڵان قسەمان بۆ دەکەن دەزانین ئێمە ئەو منداڵە کێشەی لە کوێدا هەیە بەتایبەت لە کاتی یاریکردن، بەتایبەت لە کاتی چیڕۆک خوێندنەوە، بەتایبەت لە کاتی وێنەکێشان، بەتایبەت لە کاتی پیاسەکردن بەیەکەوە، ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی منداڵان قسەمان بۆ بکەن و پەیوەندیان لەگەڵ ئێمە باشتر بێت، بێگومان ئەویش بە چی؟ بە کات پێدان و دەرفەت پێدان بە قسەکردنی منداڵان.